بەیانی تان باش بینەرانی ژن تیڤی ئەمڕۆش لە گزنگەوە با کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ لەگەڵتانین بەو هیواین کە هەگبەی زانیاریتان پڕ ببێت. ئەمڕۆ کۆمەڵێک بڕگە و بابەتی دیکەمان بۆ ئامادە کردوون و دووبارە هاتوینەتەوە لای ئێوە. هەر ڕۆژ کاتێک مرۆڤ هەڵ ئەسێ لە خەڵ لە شەودا کۆمەڵێک ڕوودا و ڕوودیاڵ کە پێویستە لە بەیانیان بیزانێت تا شێوازی ژیان کارەکانی و ئەو هەوڵانەی کە ئەیدات لەو ڕۆژەیە لەسەر ئەو ئەساسە و لەسەر ئەو بنیاددا بوەستێت بووە. ئێمە ئەمڕۆ دوێنێ کۆ هەواڵمان هەبوو کە پێشکەشمان کردن و باسمان لە ڕۆژەڤەکانی باشووری کوردستان کرد. ئەم ڕۆژ هەواڵەکانتان بۆ خوێنینەوە تا بزانین لە ناو ڕۆژەڤی باشووری کوردستان و لە ناو هەواڵەکانی پەیوەست بەپرسی ژنانەوە چی هەیە. سەرەتا لە ئاژانسی نوژن هاوە دەست پێکەین. ئاژانسی نوژن هایەکێک لەو بابەتانی کە دوێنێ شەشی تەمووز بڵاوی کردبووە دەربارەی دەستدرێژیە دەستدرێژی سێکسی کە دەشاردرێتەوە و بە ئاشکرا باس ناکرێت و تەنانەت لە ناو تۆمارەکانیشدا تۆمار ناکرێت. ئەگەر من بچمە سەر ناوەڕۆکی هەواڵەکە، ئاژانسی نوژنها ئاماژەی بەوە کردووە پرسی دەستدرێژی سێکسی یەکێکە لەو گرفتانەی ڕوبەڕووی ژنان دەبێتەوە و زۆرینەی کات دەشاردرێتەوە. بە شێوەیەکی گشتی ئەگەر بویسترێت باس لە دەستدرێژی بکرێت سەرەتا دەبێت دەستەواژەیەکی دیکە ڕوون بکرێتەوە کە تند و تیژیە. ئەویش هەند دەکرێت هەر ڕەفتارێک بێت بە بەکارهێنانی هێست لە دژی کەسێک یان کەسانێک بۆ ناچارکردنیان بە شتێکی دیاریکراو کە چەندین جۆری هەیە. ئەویش لەوانە تند و تیژی زارەکی، جەستەی دەرونی، مادی، ئەلەکترۆنی و سێکسی. نوژنها لەم بارەیەوە لێدوانی لە دەروونناسی کلینکی ساوێن هاوڕێ وەرگرتووە کە لەبارەی تۆمارکردنی کەیسەکانەوە قسە دەکات. واڵێ لە هەرێمی کوردستان زۆر کێشەمان هەیە لەگەڵ تۆمارکردندا کەیسەکان یان تۆمار ناکرێن یان بە جۆری تری تند و تیژی تۆمار دەکرێن لەبەر ئەو ئایبوونەنگیەی کە هەیە. بە پێی ئامارە نووسراوەکان لە ساڵی 1921 دا نزیکەی 15000 تۆمار هەبووە لە کەیسی تند و تیژیدا، بەڵام لە بەرامبەر ئەوەدا لە ساڵی 2015 تا 2021 تەنها 956 کەیسی دەستدرێژی سێکسی هەبووە کە تۆمار کراوە. بێگومان ئەم تۆمارکراوانەی کە لە ئامارەکاندا ڕاگەیەنرێن ئەوانن کە تەنها ئاشکرا کراون. ئێمە هەزاران کەیسی جیاوازی هەم تند و تیژی هەم دەستدرێژی هەیە کە وەک نوژن هاش ئاماژەی پێکردووە لەبەر ئایبەی کۆمەڵگا کە ژنان ناکرێت ئەو تند و تیژیانەی بەرامبەریان ئەکرێ یان ئەو دەستدرێژیانی بەرامبەریان ئەکرێ باسی بکەن. هەروە لە هەواڵەکەیە دووبارە باس لەوە کات کە چی ڕێگە چارەسەرە بۆ ڕێگەگرتن لە شاردنەوەی دەستدرێژەکان و وە بەردەوامیدان بۆ دەستدرێژانە و پەروەردە بە یەکێک لە پرسە گرنگەکان دانێت بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە. یەکێکی دیکە لە هەواڵەکانی کە دوێنێ لە ئاژانسی نوژنها بڵاو کراوەتەوە گەڕانەوەی ئاوارەکانە بۆ کامپەکانی خۆیان کە لە ساڵی پارەوە عێراق بڕیاریدا کامپەکان چۆڵ بکرێن، بە تایبەت کامپەکانی هەرێمی کوردستان. بۆە دوێنێ هەواڵێک بڵاو کراوەتەوە کە جێگری پارێزگای سلێمانی بۆ کاروباری کارگێڕی سەبارەت بە جێبەجێکردنی بڕیاری داخستنی کامپی ئاوارەکانی ئاشتی لە سنووری سلێمانی ڕایگەیاند کە هەماهەنگیان لەگەڵ وەزارەتی کۆچ و کۆچبەرانی عێراق سەبارەت بە بڕیاری داخستنی کامپی ئاوارەکان و گەڕانەوەیان بۆ زێدی خۆیان هەیە و بە پێی پلانەکانی حکوومەتی عێراق پلانەکانیان داڕێژراوە. هەروەها لە کۆتاییشە ئاماژەی بەوە کردووە کە 86 خێزان لە کامپی ئاشتی گەڕاونەتەوە بۆ زێدی خۆیان و تەنها 64 خێزان لە کامپەکەدا ماونەتەوە. ئەچینە سەر ئاژانسی ڕۆژ نیوز. لە ڕۆژ نیوزیشدا کۆمەڵێک بڕگە و بابەتی جیاواز بڵاو کراوەتەوە، بەڵام گرنگترین ڕۆژەڤەکان کە ئێستا لە باشووری کوردستانە بۆتە ڕۆژەڤ پرسی داگیرکاری و تێکدانی ژینگەی
بگشتی کوردستان و بە تایبەت باشووری کوردستانە. یەکێک لەو هەواڵانەی کە لە ڕۆژ نیوز بڵاو کراوەتەوە شارەزایەکی بواری ژینگەی کە باس لە مەترسیەکانی سەر ژینگەی هەرێمی کوردستانەکات. لە هەواڵەکەدا هاتووە بورهان کەمالەدین شارەزای ژینگەی سەبارەت بە وشکە ساڵی لە هەرێم هۆشداری دەدات و دەڵێت دۆخەکە مەترسیدارە. بورهان کەمالەدین بۆ میدیا ناخۆییەکانی هەرێم قسەی کرۆ ئەڵێت وشکە ساڵی لە هەرێمی کوردستان گەیشتووەتە ئاستێکی مەترسیدار و ئیتر کێشەی بێ ئاوی دەستی پێکردووە و لەم مانگەشدا دەگاتە لووتکە. ئاماژەی بە وشکردووە لەگەڵ هەڵکشانی گەرما خواست لەسەر ئاوی ژێرزەوی زیاد دەکات، بەڵام بەکارهێنانی ئەو ئاوە کاریگەری خراپتری دەبێت لەسەر وشکە ساڵی. یەکێکی دیکە لە ڕۆژەڤەکانی کە ئێمە پێتان ڕابگەیەنین پرسەکانی داگیرکاریەکانی دەوڵەتی تورکیا لەسەر باشووری کوردستان کە پێی ناوەتە قۆناغێکی تر لە شورکێشیەکانی تەشەنەیان سەندووە بۆ ناردنی سوپا بۆ ناو خاکی هەرێمی کوردستان و جێگیرکردنی لە هەندێک لە ناوچەکانی سەر بە پارێزگای دهۆک. هەروەها هێرشەکان ئەبێتە هۆی تێکدانی ژینگە لەبەرەوەی بە بوردومانەکان دارستانەکانی کوردستان دەشێوێنرێت و هاوڵاتیان زیانیان پێگات کە لە چەند ڕۆژی ڕابردووە بوردومانەکان بۆ سەر قەندیل، ناوچەی شارباژر، ناوچەی پشدەر، ناوچەی پێنجوێن بەردەوام بوو و هەروەها بەپێی هەواڵێک کە لە ئاژانسی ڕۆژ نیوزدا هاتووە باس لەوە کات کە پلانە لەشکرکێشیەکانی دەوڵەتی داگیرکەری تورک بۆ سەر باشووری کوردستان بەردەوامە لە چوارچێوەیەشدا شەوی ڕابردوو دەوڵەتی تورک ناوەندی گوندی گوهەری سەر بە سنووری ئامێدی تۆباران کردووە. بەپێی زانیاریەکان بەهۆی هێرشەکەی دەوڵەتی تورکەوە زیان بەر خانوو ئۆتۆمبیلی هاوڵاتیانی گوندەکە گەیشتووە. هەروەها بەپێی وێنەکان کە بڵاوکراونەتەوە زیانێکی زۆر بەر ماڵی هاوڵاتیان گەیشتووە و دەرگا و پەنجەرەکانیان شکاون. ئەگەر ئێمە بینەری ڤیدۆکە بین ئێستا ڤیدۆکان لەسەر شاشەکەی کە بەهۆی بوردومانەکانی دەوڵەتی تورکیاوە لە گوندی گوهەری سەر بە ئامێدی لە سنووری دهۆک بوردومانەکان بەرماڵی هاوڵاتیان کەوتووە و زیانی بە خانووی هاوڵاتیانی مەدەنی گەیاندووە کە ناکرێت ئەمە مەسەلەن بڵێ ئەمە یەکەم جارەکە دەوڵەتی تورکیا بوردومانەکە و هاوڵاتی مەدەنی بەرەکەوێت، بەڵکو چەند جاری تریش هەبووە کە دەوڵەتی تورکیا لە مەخمور، لە شنگال، لە بناری قەندیل بەم شێوازە بوردومانی کردووە و هاوڵاتیان بوونەتە زیانمەند. یەکێکی دیکە لەو هەواڵانەی کە بۆمان ئامادە کردوون لە دژی هێرش و داگیرکاریەکانی دەوڵەتی تورکیایە دوێنێ لە ڕانیە گردبوونەوەیەک ئەنجام دراوە. لە هەواڵەکەدا هاتووە کە لە گردبوونەوەکەی باخی گشتی شارۆچکەی ڕانیە دەستپێشخەری گروپی کۆشان بۆ پرسە نیشتیمانی و نەتەوەییەکان لە دژی هێرش و داگیرکاری و لەشکرکێشیەکانی دەوڵەتی داگیرکەری تورک گردبوونەوەیەکی جەماوەریان ئەنجام داوە. بەیاننامەیەک لە گردبوونەوەکەدا خوێندراوەتەوە و داوا لە ڕای گشتی ناوخۆ و نێودەوڵەتی و هەر سێ سەرۆکایەتیەکەی حکوومەتی فیدراڵی عێراق و ڕێکخراوەکان لە هەرێمی کوردستان و عێراق و سەرجەم لایەنەکان دەکرێت کە لە بەرامبەر مەترسیەکانی داگیرکاریەکانی دەوڵەتی تورکیا هەڵوێستی پێویست دەرببڕن. ئەمە هەواڵەکان بوون کە بۆ ئەمڕۆ بۆمان ئامادە کردبوون. پێشکەشتان بکەین لە بڕگەی وتاردا دەربارەی ئابووری و زیان گەیاندن بە ژینگە لە دیدگای ڕێبەری گەلی کورد بەڕێز عەبدوڵڵا ئۆجەلانەوە بابەتێکتان پێشکەشەکەین. لە سەرەتای شارستانیەتەوە کێشەکانی شار و ژینگە لە کۆمەڵگەی خۆرهەڵاتی ناوەڕاستە لە ئارادا بوون.
کاتێک تەماشای یەکەمین چیرۆک و سەرگوزەشتەکانی بنیاددانی شارەکانی سومەر بکرێت، دەرک بەوە دەکرێت کە لە ناو خودی شار و نێوان شارەکاندا لە چۆن زەمینەیەکدا پەرەیان سەندووە. بێگومان هەڵومەرج و زەمینەیەکی پڕ لە کێشە. ئەمانە کێشە گەلێکن کە لە کۆلایەتیەوە سەرچاوە دەگرن، چونکە شارگەرایی لە ناواخانی خۆیدا بە کۆیلەبوون و لەم سونگەیەوە بە دەوڵەتبوونیش لە خۆ دەگرێت. مێژووی شارستانیەتی خۆرهەڵاتی ناوەڕاست دیرۆکی وێرانکردنی ژینگە و نوکۆڵی لێکردنیەتی. لە ڕوانگەی دنیابینینی شارستانیەتدا سروشت و ژینگە و خاک بەردەوام بێبایەخ دەبینرێن. جەوهەر و خودی کێشەی ئیکۆلۆژی لەو واقعیادا شاراوەیە. لەم سونگەوە بە هەموو سامناکیەکەوە هەست بەوە دەکەین کە تەواو پرس و کێشەیەکی کۆمەڵایەتیە. چونکە کۆمەڵگەیە کە بەم جۆرە و تا ئەو ڕادەیە ناچاری نکۆڵی کردن لە ناوەڕۆک و خودی خۆی کراوە، ناکرێت و ناتوانێت بە ماوەیەکی درێژ بەردەوامی بە ژیانی خۆی بدات. چونکە لۆژێکی قازانشخوازی و قۆرخکاریەکانی دەسەڵات و قۆستنەوە، هەروەها ئەو شەڕە سەربازی و ئایدۆلۆژیانەی لەم پێناوەدا بەرپایان کردووە، دژە ئیکۆلۆژی، دژە بایۆلۆژیک و دژە کۆمەڵایەتین. هەرچی تەنگژەیە کە لە سەردەمی ئابووری هەژمونگەرایی ڕۆژگاری ئەمڕۆماندا لە ئارادایە، وەک بڵێ تەواوی ئەو واقعایی لە دیدگا و هزری تەواوی مرۆڤایەتیدا نەخشاندووە، پیشانی هەموو کەسێک دەدات کە ئەو دنیا ساختە و دروستکراوی هەژمونگەرایی خولقاندویەتی بە دۆخی گەیشتووە کە تەنها بریتیە لە تۆمارەکانی کاغەز. ئەو زانستەی بە باشترین شێوە مەحاڵبوونی بەردەوامبوونی سەرمایەداری ئاشکرا کردووە بواری ئیکۆلۆژیە، کە ئەویش ناڵەباربوون و نەگونجانی سەرمایەداریە لەگەڵ ژیاندا. ئەگەر سیستەمێک ژینگە تێک بدات، واتە ناوەند و زەمینەی بنەڕەتی ژیان تێک بدات و بە دۆخێکی بگەینێت، دەرفەتی ژیانی تێدا نەمێنێت، ئەوا زۆر ڕوون و ئاشکرایە کە بە هیچ بیانوویەک ناکرێ بەرگری لەو سیستەمە بکرێت. لە حاڵەتێکدا سەرمایەداری پیشەسازی ئیندۆستریالیزم بەو خێراییە ئێستای بەردەوام بێت، ئەوە نەک تەنها هەسارەکەی ئێمە بگرە سیستەمی خۆریش بەرگەی ئیندۆستریالیزم ناگرێت. لە سەردەمی سەرمایەداری پیشەسازیدا سیستەم تەنها بەمانە ڕاستەقینەکەی نەبووە بەهۆف، بەڵکو بووە بە ئیزرائیلی ڕاستەقینەی ژیان، چونکە هیچ بەهایەکی کۆمەڵگە نەیتوانیوە لە پیشەسازی بوون ڕزگاری ببێت و بەو سیفەتەی کولتوری مادی و مەعنەویە باڵکێشانی گۆڕانی پیشەسازی و دەوڵەت نەتەوە و سەرمایەداری بە سەرتەواوی بوارەکانی ژیانی کۆمەڵگەدا بەردیواری ئیکۆلۆژی دەکەوێت. مرۆڤایەتی لە هیچ قۆناغێکی خۆیدا تا ئەم ڕادەیە لە سروشت و ژیان و کۆمەڵگا نامۆ نەبووە. کۆمەڵگەی خۆرهەڵاتی ناوەڕاست بەهۆی ژیانی درێژخایەنی بێت لەگەڵ بارە تاڵانکار و بە پەژارەکەی شارستانیەتی ناوەندی، یان لەبەر ئەوەی بە هۆکارە ساختە و سروشتیەکانەوە لە سەرووی ئەو ناوچانەوە دێت کە نزیک بە بیابان بوونن تەنها بەدەست کێشەکانەوە ناناڵێنێت، بەڵکو تا ڕادەیەک دەستبەرداری ژیان دەبێت کە ڕێگەچارە لە خۆکوژیدا ببینێت. ڕاستتر بڵین، ناچاری دەست لێبەردانی ژیان دەکرێت. ژینگە یەکێکە لەو پرسانەی کە ئێستا بۆتە لە جیهاندا باسی لێوە کرێت و ساڵانە کۆنفرانس و کۆنگرەی گەورە دەبەسرێت تا ئەگەر کەمێکیش بێت لە مەترسیەکانی سەر ژینگە کەم بکرێتەوە. ئێمە لە وتارەکەیش گوێمان لەوە بوو کە ئێستا ئابووری سەرمایەداری وەهای کردووە کە سود و قازانجی خۆی لە هەر شت وەرەگرێت. ژینگە ژێکێکە لەو پرسانەی کە بۆتە زیانمەندی دەستی ئابووری سەرمایەداری کە ڕۆتاڵانەکرێت ڕۆژانە بە هەزاران داری لێ ئەبڕدرێتەوانێت لە هەناوی ژینگەوە هەچی کانزا هەیە دەرەهێنرێت کە ئەمانە هەمووی کاریگەری لەسەر ژینگای جیهان بە تەواوەتی ئەبێت. بەڵام ئەگەر ئێمە باس لە کوردستان بکەین، ئەبینین لە کوردستانە دۆخەکە جیاوازترە، چونکە کوردستان ڕوبەڕووی داگیرکاری ئەبێتەوانێ. ئەم داگیرکاریە تەنها لەسەر ئاستی
تاك نیه و تا شخص نیه که خلق کامل کوش بکره ولکو جنگه کهیشی رو بروی زیان ابته و بون مونه چکی کیمیایی بکاره هنره لچاکانی گروسانه اما زیان با زیندورانه گینه و هروها با چندین سال ام چکی کیمیایی کاریگریگانی هر امینه تو بون مونه اما حالا بجمعنه که تاگل سال 1988 با چکی کیمیا باران کرام حتی استاش خلککی و زویکیشی ابنا زیانمندی او چکی کیمیایی اینجا لا سردمی استایشا با پیشکوتو ترین چکه کن و با زیان بخشترین چکه کیمیایی کن کروسان بردو مانه کری. هر وحا استا لم سال دا یکی که دیگه لو کاولکاری که برانبر جنگه اکری برینه و سوتندنی درکانیتی که چندین مبستی سیاسی لپشت اما ویا اما لراپورت یک دا گوبیستی سیاستو او کاولکاریا بین که لچوار پرچه کردستان دا روبروی خاکی کردستان و جنگی کردستان بتوا با بینر بین. سوتانی سروشتی کردستان و کاریگریکانی لسر جنگا. لگل حتنی ورزی هاوین و برزبونوی پلکانی گرما، چیاکانی کردستان و زورگ لزوی کشتوکال یکان سوتاون. جیاواز لحالت سروشتیکان دستی که دی کجلم اگر کوتنوان دا هیا. لروژی 22 حزیران لشاری سردشتی روشالاتی کردستان، سه همین حالتی اگر کوتنوان روی داوا. لناوچکانی پاو 28 حزیران لپنج ناوچه مریوان اگر کراوتوا. با هوکاری سیاست درجنگی یکانی رژیمی ایران، به تایبد لسر جنگو سروشتی روشالاتی کردستان، زورترین گمانکان بو اوده چن که اگر کوتنوکان راستوخو یا خودنا راستوخو دستی رژیمی ایرانی لپشتا. لدوای اگر کوتنوکان رژیمی ایران هیچ هاوکاریه کی با کجان نوی اگرکا دابین نکردوا. امش سلمانری اویا که اگر تبردانی جنگی کردستان اونده که هاوکاری سروشتی بید دستی حکومتیشی تدایا. هر وحد درباره نبونی کردانوی رژیمی ایران لبران بر سوتانی زنجیر چیاکانی زاگروز لروشالاتی کردستان که للاین کمالکسانی کی نناسرا و بوا رژیمی ایران هیچ هاوله کی با کنترول کرنوی اگرکا نداوا. تنها للاین خلکی نوچکا و اگرکا کنترول کراوا. بیستی حزیران لنیوان شارکانی مردین و آمد اگر کوتاو 15 حولاتی گیانیان لدزده. به پی امارکان 900 آجال سوتاون و نزیکی 66 کیلومتر زوی سوتاوا. دولتی ترکیه دوی لکولی نوکانی رای گیاند که هوکاری اگرکا به هوی تلی کارباو بو پریشکی اگر کوتو تسر برهم کشتو کال یکان. امش کم ترخمی دولت به سلمینت. بردومانکانی دولتی ترکیه داگیر کرد با سرشاخکانی باشوری کردستان و بکرهنانی چکی کیمیایی لچیاکنده وی کردو جنگی نوچکه زیانی که زور ببیند. لبردوامی بردومانکانی دولتی ترکیه و بدیاری کراوی لسیانزی حزیران دا به هوی بردومان و نوچکانی آمیدی و قندیل سوتاون زیانی که زور بباخی گننشینیان و زوی چیاکان گیشتوا. لچند سالی رابردو تا استاش به هوی بردومانکانی دولتی داگیر کری ترکیه و لباشور و باکوری کردستان به هزاران دونم لزوی وزاری خلق زیانی پیگیشتوا. دولتی داگیر کری ترکیه آمان جیلم بردومانانه تنها لناو بردنی هاولاتیان نیا. بلکو یکی که دی که لآمان جکانی جینوسایدی جنگیو هولی تگدانی خاکی کردستانه. لسالی 2018 دولتی داگیر کری ترکیه لچوارچیوی هرش و تالانکاریکانی با سر رجاوی کردستان به تایبت داگیر کردنی عفرین به چغی بردومانی نوچکانی روژاوای کردستانی دکرد. لپاش داگیر کردنی عفرین درستانکانی عفرین گردران با ویرانا. صدان در زیتون بردران و سوتندران. تا روژی امروش بردومان کردن و داگیر کاریکانی دولتی ترکیه بردواما.
لورزی هاوین و بتایبت دروی نکردنی گرم دا چتکانی دولتی ترکیه زوی کشتو کالیکان دا سوتینن زیانی که زوریان بداهات و خاکی روژاوی کردستان گیندوا جگای اماجه سوتندنی درستانکان جیاواز لو زیان زوری که بجنگی گیندوا بو تا حوکاری پیزبونی کشوهوا زیانی که زوریشی بگیان لبرانی نو سروش گیندوا امش مترسیه بو او آجلانی که لسروشتی کردستان دهن به های تشنه کردن و زالبونی مدرنیتی سرمایه داری و قزنج پرستی بازاروا جنگه روبروی خراب بکرهنان و لناوچون بوتوا بازرگانی کردن و قاچاخی کردن بداروا یکی کتره لهو کارکانی برینوی دارکانی کردستان که به های قزنجی آبوری بازارکانی موبیلیات به تایبت موبیلیات ترکیه کن داری دارستانکن لباکور و باشوری کردستان دبرن و دبرن ترکیه و لکرگکن دا بکرده هنجن و لبازار ولاتانیش دا ساغ بکرنه و شانوی سرشقامی که کلو هنرانی که راستخو لناو خلکا و لشقامکان دا پیش کشکرد پرچه که کردوسان پیشنگی ام شوازی شانویی که سالانه ویستیوالی جوراو جوری تیا انجام درد و لجیهانی شوا رخراوی گروپ شانویی بیانیکان و لباشوری کردوسانی شوا بجداری لو پرچه کروسان اکن بو شانوی سرشقام ایمالا برگی هنری دا گو بیستی راپورت یک ابین لسر شانوی سرشقام شانوی سرشقام، او جور شانوی شاریشی کردستان با پای تختکهی نوی در کردوا شانوی سرشقام، جورگ لشانوی کل شوین گشتیکنده نمایش دکره تو بابتکانی نو کوملگا لخو دکره ات امشانویا لسده نوزده و ناسندراو دستی بکردوا یکی که لکنترین شوازکانی شانو بو نمایشی امجور شانویا او شوینانه حل دب جرین که دکرید کاملک خلشی لبید بو اوی زورترین که از بینری بین ام شوازه نمائشه به ایک یک لجوره قرسکن دادن رد چون که بینر پره با بینینی نمائشه که نداتو پیویسته اکتر همو حولی خوی با هشنوی بینر لدوری نمائشه که بدات ام جوره شانویا لکردستانیش دا هبو لسده 20-21 دا گشه زیادری کردوا بطایبت لمچان ساله رابردو داو استا شاری مریوانی روشالاتی کردستان بپایتختی شانوی سرشقام نسراوا لسران سری ایرانو روشالاتی کردستان دا شانوی سرشقامی مریوان لسالی 1994 و دستی پی کردو لسالی 2005 دا بفرمی یکمین خلی فیستیوالی شانوی سرشقامی مریوان بره و چو موسیقی
تایستا 16 خلن فیستیوالا با بجداری گروپ شانویگانی جیهان بر روچو لسال 2014 دا گورترین پارک با نمایشی شانوی سرشقم لمریوان کرایوا. هر لروشالاتی کردستانو جاواز لشاری مریوان لشارگانی تری وکسنش شانوی سرشقم هیا. The language, the people, the humanity. Taliban has not changed. They're still killing people and first women to marry them. People, think about it. گوندی هجیجی سر بهورامانیش یچک لو شونانی شانوی سر شقام لاین گنجکانی و نمایش دکرتو بو ببشگ لنازنامه او گوندا. کتابخانه قبهان یکی از شونوار مجویخانی باشوری کردستان ل ناوچه آمدی اما ل حالکان بس من لوکر که آمدی استا ل شرکشی دولتی ترکیتیا انجام ادرد و ل رجوی حالکانی شعوه هیکا بازگا دن را ولا گندکانی او سنورا بلام اما ل مجو گرنگی ناوچەکە بۆ گەلی کورد کەم ناکاتەوە. ئێمە راپۆرتێکمان بۆ ئامادە کردوون لەسەر یەک لەو شوێنەوارە مێژوویانەی کە هەتا ئێستا ماوەتەوە و لە ڕابردووە ئەو شوێنەوارە کە قوتابخانە بووە لانکەیەک بووە بۆ زانست و زانیاری. با لەم راپۆرتەدا گوێبیست بین. کتابخانه قبهان یکی کلش نوار دیرینکانی هریم کردستانو دکویت یک کیلومتری باکوری خور آوای شاروشکی آمدی 7 کیلومتر لخورحالاتی پارزگای دوهوکو 50 متر لروباری سولاوی آمدی دورو لنو باخچو دارو درختی که چرده حل کوتوا. قبهان کتابخانه کی آینی و زانستی بوا که آسته که برزو پیشکوتوی لزانست و زانیاری دا هبوا. هزاران خوندکاری کردو بیانی لسرتاسری کردستان بمبستی زانینو فیربون رویان تی کردوا. وک سرچاوی دسکوتنی زانست و زانین بوا بو همو کردستان. لو قطاب خانه دا زانستکانی کلام، نحو، منطق، بیان، بدیع، معانی، صرف ادب هيئه اصول فقه و زانستی تفسیر لگل زانستی پزشکی و اندازیاری جمیریاری فلسفه و استرناسی خوندراون بوته میجونوسان میجوی ام قطابخانه دگرت و بوسده 16 هم و تا سالانی 1534 با 1576 زاینی وکباز دکرد لسردمی میر حسین ولی میری میرنشینی بادینان دروز کراوو تا سالی 1961 خویندن لقطاب خانه قبهان بردوان بوا. سی بوچون لباره ناوی قبهان هیا اوی زیاتر دا گوترید ناوی قبهان لسه گنبز یا خود قبه یوا هاتوا که لسر مزگوتی قطاب خانه کوا هبون بلام هندگ دلین ناوی قبهان با کوری سلطان حسین ولی دگره توا چون که او قطاب خانه لسردمی او دانوجن کراوه توا سلطان حسین ناوی کورکی خوی خستوه تسر قطاب خانه که
بیناکا چندین قوس و تاقی تیدایو لسر دیوارکانی نوسینی بشیوی برس هیا. پانی قطابخانه قبهان 25 متر و 30 سانتی متر و دریجیکی دگات 28 متر و لسر روبری 800 متر چوارگوشه یا لروج آوای تلاری قطابخانه که برزیکی دگات 3 متر و 80 سانتی متر و فراوانی درگاکی 2 متر و 80 سانتی متر تاب خانکه لبردی کلسو قبکانیشی لبردی حلانی سور دروس کراون. هروها آوی سولاف سرچاوی آوی قطاب خانکه بوا. قطاب خانه قبهان لروی بی ناسازی و بشیوازی که اندازهی دروس کراو. لپنج بشی سرکی پیکاتوا. بشی که با قطابیان ترخان کراو. بشه کیاندو بشی بو شوینی پشودانو مانوی ماموستایان بوا. بشه کیشی بو آماده کردنی خواردنو خواردنوو. شوینی دست ششتنو بشکی دیکی مزگوتو شوینی نویش کردن بوا. لنا قطاب خانکه دا شش بو حود جوری خوتن هبوا. بشه کلا قطاب یکان لوی دمانوا. خلکی آمیدیش خوراکو تواوی پیداویست یکانیان بو دابین دکردن. ماموستای قطاب خانکه موچه نبوا، بلام خلق گنمی پیده دا تاکو پی بجی. با پیلی کولینوی شوینوار ناسان باس لو دکرید. نزیکه 2019 لو قطاب خانه دا پارز راو بون. بلام پیش نزیکه سده یک زوربه دستنوسکان ون بونو. تنها 400 با 450 دستنوس استا لبغدا حل گیراون. خوبهان بدریجایی میجوی دا مزراندنی و ناوانده کی گرنگی پروردهی بوا. لدوری بادینانو، پیوندی بزانکوی از هر لمیسر و هبوو. میراته کی میجوی لناوچه بادینانو کردستان بگشتیو. سدان سال خویندن تیای دا بردوان بوا. شارزایانی شوینوارناسی داوای گرنگی دان با پاراسنی خوبهان دکن. هروها حول دادن بخریت لیستی شوینوار میجو یکانی یونسکو. ملکی یکی که لو جنانهی که میجوی که پرشنگداری لناو میجوی جنانی کرده هیا بلام بخوی اوی که همیشه هولی شار نو ادرد یا خود زور گرنگی با میجوی جنان ندرد کمتر او جنانهی که لرابردو دا توانی ویانا پرشنگایتی بکن و توانی ویانا گورانکاری بکن ناویان تا استا ماواتوا اما همیشه دمانوید که او جنانه میجو جیانامکانیان بخینه رو یکی گلو برگانهی که بو من اماده کردون جیانامهی انجوم یا ملکیه با پیکوا بینری بین انجام یا ملکی ناسراو با اسما خان سالی 1895 لگرگی سابون کرانی شاری سلیمانی لدائیگ بوا. انجام کچی مصطفى پاشای یا ملکی بهوی اوی انجام لبنمالی کی نودار بو اماش ریگا خوش کر بو اوی وکسایت یکی جن بناسرید. دوی اوی مصطفى پاشای یا ملکی بمبستی خویندن رودکات ترکیو لگل خیزانکی لوی نشتجه دبن، هر لوی بیری سیاسی انجام پرد سینه تو، تکل بکارو چالاکی رخراوی دبید. بگویری هلو مرجی سردمیانی اوکاتا، رولی هبوا لبرو پیش بردنی جنان، سالی 1919، یکمین کاملی جنانی کرد، بناوی کاملی تعالی جنانی کرد، لأستانبول دامزره،
كواكي يكمين ريخراوي جنان دادن ريد لميجوي كردا انجوميا ملكيش يكيك بو لأندام چالاكا كاني هاوكات دا مزراندني ام كوماليا لو سردمدا هنگاوي كي ميجوي بو بأمانجي برسكرنوي أستي روشنبيري جناني كرد كار كردن بو غوريني باري دارايو إش كردن لبوار جاجيا كاندا انجوم آشنايتي لزماني بيگانج دا هبوا هروها لكاتي وتارو قصة كردن دا جنيكي آزاو چاونترز بوا لو تاريكي دا كالخوينوي مولودي ميداني سلطان أحمد داداويتي سبارت با كومالاكا دالت پیویستا جنانی کرد کار بو هنانی اقلیتی کی سردمیانه بکنو همو جنان ببی جیوازی نیوان راگزی زمان و آین ام خباتا لباوش بگرن ام جنتی کشره لبزوت نوی نتوائی دا رولی گرنگی هبوا هولی داوا جنان هوشیار بکاتوا کفیری خویندواری ببنو خویان روشن بیر بکن بو اوی جنانی کردیش به همان شیوی جنانی دنیا هولی پیشکوتن بدن. سالی 1924 انجمیا ملکی لسر داوی باوکی بو خویندنی پزیشکی رودکات فرانسو لدواتر دا لگل پروفیسور لومر هاو سرگیری کردو و کوریکی هبوا بناوی دانیال. انجمیا ملکی هل لفرانسا دمینه توا تاکو سالی 1970 لتمانی 75 سالی دا کوچی دوائی دکات لسروسیتی خوی لگورستانی اعزامی بغدا بخاکس بردراوا بوتا خمی هموان لا هفته رابردو لا شهر سلیمانی پانلیک درباره جینگه و کارگریکانی بیناسازی لسر جینگه آماده کرا اما برگه یک من بو آماده کردون درباره پانلکا با بینر بین پیکاوا لدرجه چالاکی کانی تیمی گویجه با پاریزه پانل دومی ریزه چالاکی کان بدروشمی کاریگری بی نسازی لسر جینگا للان لیجنه بانکی زانیاری گویجه با پاریزه درباره دزرجه و پیشل کاری کانی جینگی هرمی کردستانو بطیبت جینگی شاخی گویجه انجام درا موعدانه درست بکره که بکمترین بوزه ایشبه انجا او کاتا اجازه خانی بوده ده لپانیلکه دا کاریگری بی نسازی لسر جینگا. للان چرو علی، سروکی رخراوی چاکرنو، پاراستنی وزا لسکتری بینا دا پیشکش کرا. للای اکتر و طبعا دیفورستیشن واتا برینی دارستانه کانه، لبرو پیویستمان بچی هیه، بوی ارزید فاق که نو بو بینا پیویستکا دارکانی ببرین. نبی بطوای پاچی که نو، اما زدر ایکی زیادر این لجینگا کام. گویجا لنوان پلانو بی پلانی دا، للان آوان علی، اندازیاری پلان سازی شهر برای و چو بو اوی اما واضح تر لسر او سیب که مزانین آیا ام گشت کردنانه ام بلاو بونوی بیض ابی اریانه لم نوشانه چون سری هلاوه لدراسه که هستانین با بکارهینه لسر تلایت ایمیج و دیجیتایزی نوگی جی آی ایس او بو من ترک یک لوینه که دادیاره لسالی 2002 رجی که زور کم لبیض ابی اریان منه بلا ام رجی لسالی 2019 برای و گشت کردن روشتو چرا علی دلید یک نشته جبونه کن؟ کاریگریان لسر لینکانی آبوری کمالایتی و جنگی هیا کریتو الومنیوم و شیش بکار اهنده طبعا امانه هموی سرچاوی سروشتین که لجنگ در اهندن و با دروس کردنیان رجه که زور لدومکسیدی کربون نشته برگه هواوا
بدر لوي كأمانة لسرشاوكي سرشتي أكرين بماديكي نوێ نەبووە لەبەر ئەوەی کاتێک کە کۆنکریت دروست ئەکرێ ئەگەر کاتێک خانووەکە تێکەی چی لێخۆ نابێتەوە بەشێ لە ژینگەکە بەڵکو ئەبێ بە پاشماوە و ئەبێ تێکەڵی خاگەکە بکرێتەوە یعنی بێتە هۆی پیسبوونی خاگەکە ئەو مەتریاڵ ئەو مەوادانی کە لە سەر چاوە سروشتیانەی کە لە ژینگە دەرەهێنرێن بەهۆی کۆمەڵێک ئامێرەوە کە ئەو پێویستیان بە سەرفکردنی وزە هەیە کە ئەوانیش کۆمەڵی غازی ترەکەنە بەرگە هەواوە بەپێی ئەو دراسانی توێژینەوەیە کە کراوە بۆ سەد مەتر بینا 5665 لیتر ئەومان ئەوێ ئەی ئەگەر بێت و ئەو باڵەخانانە کە چەند هەزارها مەتر دووجایە ئەگەر تەوان هەر باڵەخانەیەک سی نهۆمە لە هەر نهۆمێکی چوارێکی نیشتە جێبوون هەیە کە سەر و سەد مەتر دووجا ئەبێ بزانە چەندێک ئاو بەفیڕۆ ئەچێکەوە بێ یەکی ئەگەر بەس دراسێ بکە لەم بوارەیە تێگریان یەکێک توێژینەوەکە دەرەکەوێت کە یەکێک لەوانەی کە ئێمەی ڕوبەڕووی وشکە ساڵی کردەوە ڕەنگە یەکێک لە هۆکارە گرنگەکان دروستکردنی ئەو هەموو یەکە نیشتە جێبوونانەوە بێ کە ئەسڵەن پێویستمان پێی نییە حارس عەبدوڵڵا ئەندازیاری شارستانی و یەکێک لە بەشداربووانی پانێڵەکە گوتی بەڕای من ئەبێ شوێنی گونجاو هەڵبژێرێ یەکەم لای ئێمە کێشەنی چەجێبوونمان نییە ئەگەر کێشەنی چەجێبوونمان هەبێ کێشەی شوێنمان نییە ئەگەر کێشەی شوێنیشمان هەبێ ناکرێت تۆ بچیتە بەرزترین شوێنی شارەکە بینای 35 قات و 30 قات و 35 قات کەی بە کۆنکریت شاخەکە بشاریتەوانێت ئەمە بێجگەل لەوەی پێشتر لەگەڵ دکتۆر فازڵ لاوە کە پسپۆڕەکەی لە جیۆلۆجیایە باسی ئەوەی کرد کە ئەو شوێنە خەتی بوو مەلەرزەی پیارا بە تایبەتی لە دوای بوو مەلەرزە گەورەکەی کە ڕوویاوێ 7.2 چەند ساڵێک پێش ئێستا کە ئەوە مەترسی زۆری هەیە و بۆ سەر ئەو شوێنە و نابێ ئەو باڵەخانانە گەورانەی لێ دروست بکرێت پانێڵەکە بە گفتوگۆی نێوان بەشداربووان و پانێڵستەکان کۆتایی هات ئەڵێن شاخی گۆژەیەکێکە لە ناسنامەکان بەرگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەشکردن ئەمڕۆ زیاتر بابەتەکانمان خۆی لە ژینگە و کوردستان بینیەوە ئەمەوێ باس لەوە بکەم کە تا چەندێک یعنی باسمان لەوە کرد ژینگە ڕوبەڕووی چ مەترسیەک ئەبێتەوە بەتایبێت لە کوردستان بەهۆی هێرشەکان و سوتاندنی دارستانەکان و بڕینەوەی دارەکان بۆ پرسی ئابووری و کۆمەڵێک هۆکاری ترکە هەمیشە زیان بە ژینگە ئەگەیەنێت بەڵام من ئەمەوێ باس لەوە بکەم کە ژنان لە مەیە چ ڕۆڵێکیان هەیە بۆ نمونە دایکێک ئەتوانێت وەها پەروەردەی مناڵەکەی بکات کە ژینگەکەی خۆی تەنها ماڵی خۆی نییە بەڵکو ژینگە بە کۆی پێکهاتەکانیەوە پێویستە ڕێزلێگیرا و پارێزراو بێت ئەگەر دایکێک کە ئەمە فێری مناڵەکەی ئەکات ئەو مناڵە لە ئەبێتە ڕۆتینی ژیانی کە پارێزگاری لە ژینگە بکات و ئەمە لە مناڵەوە نەوە بوونەوە بڵاوە بێت تەوانێ و مناڵان بەخۆشیان لە ناو خۆیانە ئەتوانن چاند و کولتور کە لە ناو خۆیانە پەرەی پێ ئەدەن و بە یەکتری ئەناسێنن کەواتە ژن بە کۆی گشتی پرۆسەکە ڕۆڵێکی گرنگی هەیە لە پاراستنی ژینگە و لە پاراستنی ژیان هەر بۆەوەیە کە بە ژنەڵێن ژن و ژیان ئێمە لە بەشی دووەمی بەرنامەکەمانە لەگەڵ یەکێک لە میوانەکانمان باس لە ژینگە و کاولکاریەکانی لەسەر ژینگەی کوردستان و بەتایبەت ڕۆڵی ژنانەکەین لە سەردەمی ئێستادا لە دوای ناوبەر دەینەوەلاتان